وەڵاهی هەتاکو یەک سیلاحم بەنێ تا بادینا نەڕۆم ها لەسەری ڕەش و بێ خاڵیشیان قوم نەکەین. کاکە گیان کەی وابێ میلەت مرد لە برسانە، خەڵکەکی ئەمی خەڵک دوایەکەوێ، میلەت مرد لە برسانە، میلەت قوڕی کرا بەسەرە، حەب نییە لە خەستخانەکانە، دەرمان نییە، ئاو نییە، کارەبا نییە، ژیان نییە، بۆ لەم خەڵکەیەکەن؟ عەیبە، زۆر عەیبە ئەو کۆیلانە. ئەو کۆیلانە پێشی خەڵکیان. لە کوێ هاتووی تۆ؟ بۆ لە کوێ بووی؟ دەروونیەکەوە وەرە لەگەڵم. چووی چیان پێ؟ دەروونیەکەی وەراوەتە کارمەندم، کارمەندی خەستەخانەم. کاکە گیان خەڵک مرد لە برسانە. مەسعود بەرزانی لە سەری ڕەش، سەری ڕەشی لە قوڕنێ ڕەبی بۆ خاتری ئەو قورعانەی عالەمی نەفی کرد. 3 ساڵ شەڕی ئێنار و عێراق بوو، یەک کەس وەک ئەمەی پێ نەکردین، ڕۆم و عەجەم و فارس وەک ئەمەی نەکرد. کاکە گیان میلەت مرد لە برسان، ئەم هەموو پیاوە غیرەتی نییە پێ پێشکەوە بڕۆین ها؟ با بڕۆین، با بڕۆین. ئەنی دەروونەکەی کە خەڵک بە زنجیر بەسراوەتەوە نقلی حەپی پێ نییە بیکڕێ، ئەگریەت لە تاوانە، ژیان نەماوە، ئیدارە نەماوە، ئاو نییە، کارەبا نییە، ژیان نەماوە. ئەچیتە هەر شوێنەوە ئەگەر بچیتە چڵ لە ئاسمانی گیرکەی ژیانت نەماوە. نەخۆشەکان دەرمانیان پێ نادرێ. دەرمانی چی، دەرمانی چی، ژیانی چی؟ وەرە سەیری کەوە هەرەسیە نەهاتە خوارێ. ها کاکە گیان ژیان کەی وابێ؟ وەرن شەرت بێ بە شەرتی و خوای چوار پیاوم لەگەڵ بێ، سیلاحم پێ بێ، ژن نەبم عەلا لەسەری ڕەشم توند نەکردن. کورە عەیبە، کورە ژیان نەما، کورە ئیدار هەر حەیا نەما، حەیا حەیا واللە حەیا نەماوە، واللە ناموس نەما، واللە شەرم. کە موچە دوەر نەگرت. چە نازانم جا بێت لە بیرم یەت. موچەی چی براکەم، موچەی چی؟ موچە هەیە؟ موچە باسی موچە ئەکەی؟ ئەی مناڵ کاسبی نیە، ئەی مناڵ مەکتەبی نەما، ئەی مناڵ ژیانی نەما، ئەی مناڵ دوکانی نەما، ئارد نەما، ڕۆن نەما، ژیان نەما. یەعنی ئەمانە ئاگایان لەم خەڵکەی نیە ئاواکەن؟ ها ئەی ئەمە کێیکە؟ ها ئێمە بە قەمسەڵەی چڵکن بۆمان ئەشتن و لە شاخەوانێ و پێمان گەیان و بە پاڵێ پێڵاوی تورکی و بەینەوە هێنامانە سەر جادە و ئاوا باجی میلەتەکەیەن. کورە.